سەرەتا من وەکو کچێک هەر حەزێکی خۆم هەبوو لە مناڵیەوە، ئەمویست لە وەرزشێکا پەرە بە خۆم بدەم و بەشداری بکەم لە وەرزشە خۆم پێ بگەیەنم. ترەوە بوو بڕیارم دا بێمە هۆڵێکەوە مامۆستایەکم ئەبێ. ئەوە بوو هیچ مامۆستایەکی ئافرەت یانی ئەوەی توانای خۆی دەرنەبڕی یان یارمەتی نەداین بۆی بێتە پێشەوە یارمەتیمان بات یان وەکو خۆم بڵێم دەرسم پێ بڵێتەوە و لە یاریەکە پێش بکەوم. لەگەڵ مامۆستا سەرکەوتا توانیمان contact دروست بکەین و پێکەوە بین چەند گروپ چەند کچێک بینین نێو گروپەکەوە و سەرەتا هەر خۆم بووم وەکو وتم کە حەزێکی خۆم بوو ویستم گروپێک دروست بکەم. ئەو بوو لە یەکێک لە گروپەکانی فەیسبوک لە کە تایبەتە بە کەلار پۆستێکم کرد چەند ئافرەتێک ئامادەیان دەربڕی و ینی چۆن بڵێ بەڕووی خەڵکە بە تایبەت ئافرەتان بڵێن حەزێکی زۆریان هەبوو، بەڵام ئێستا کێشەکەمان ئەوەیە کە کاتەکەی نەگونجانە نەگونجاوە لەبەرەوەی بەیانیانە بەیانیان ئێستش کاتی دەوامە زۆر کەس ناتوانێت بێتە ئێرە یاری بکات، بەڵام بەپێی ئەوەی کە پۆستەکەمان کرد خەڵکێکی زۆر ئامادەی دەربڕی بە تایبەت ئافرەت بڵین ئامادەی زۆری دەربڕی کە بێتە ناو یاریەکەوە جێگەی خۆشحاڵی بوو ئەوە. و وەکو ئەوەی کە ڕێچکە شکێنیەک پێ بەڵێ ڕێچکە شکێنی کە خاستەن لە کەلارە ئەمە تۆزێک سەختە بۆ دەرکەوتنی کچ لەم بوارەیان لەم یاریەدا، بەڵام خۆشبەختانە ئێمە توانیمان ئەو ڕێچکەیە بشکێنین و بەردەوامە بین و ڕۆژ دوای ڕۆژیش کچان زیاتر ڕووەکەنە ئێرە. ئێمە ڕۆژانە سەعات 8 یاریەکەین مەشقەکەین تاوەکو سەعات 9:30، سەعات و نیوێکیان سەعاتێک مەشقەکەین و ڕۆژانە ڕۆژ بە ڕۆژ ڕۆژ دوای ڕۆژ ئەتوانین بڵێین پێشکەوتوین و پێش ئەکەوین. مامۆستا سەرکەوتیش لەگەڵمانا زۆر مانوە بێ بێگومان دەستخۆشی لێ ئەکەین توانی کە ینی ئەوش ڕێچکە شکێنیەک بوو بۆ ئەوەی کە پیاوێک بێت دەرس بە ئافرەت بڵێتەوە تۆزێک سەختە بۆ ئەویش بێگومان قسەی کۆمەڵگە و قسەی هەنێک کەس بێگومان سەختە بێ بۆ ئەویش، بەڵام خۆشبەختانە توانی دەرگای هۆڵەکەی بە ڕوومانا واڵا بکات و ئامادەی دەربڕی. وەرزشکردن و یاری کیک بۆکسین کە جۆرێکە لە وەرزشکردن لەگەڵ هونەرەکانی بەرگری تەنها بڵێن جۆرێک لە وەرزشکردن نیە بەڵکو پێویستیەکە بۆم ڕۆژگارە بە زەروری ئەزانم کە ئافرەتان هەوڵبدەن بێنە نێو بوارەکەوە لە پاڵ بەهێزکردنی لایەنی مەعنەوی خۆیان لایەنە جەستەیەکەش بەهێز بکەن و ئەم کیک بۆکسینە ڕاست ئێمە کە لە گەرمیانە دەستمان بگی سەرەتا شتێکی نامۆیە بێگومان ئەبێتە جێگەی ڕەخنەی هەنێ کەس و هەنێ قسە دێتە سەرمان، بەڵام ئەمە بەلای ئێمەوە ئاسایە، چونکە ئێمە ئامانجێکمان هەیە، ئامانجەکەشمان پێگەیاندنی خودە و داواکارین لە ئافرەتانی دیکە ئەوانەش کە حەزیان تێدایە و کە خولیایان هەیە بێن دەست بە یاریەکە بکەن و گوێ بە قسەکانی کۆمەڵگە نەدەن، قسە و قسەڵۆکی کۆمەڵگە هەر ماوەیەکە دوای ماوەی خۆی ڕادێ لەگەڵ وەزعەکە و ئەوانیش حەیفە لەبەر ترس و تانە و توانجەکان ئەو حەزەی خۆیان لە ناخی خۆیانا بمرێنن. خەڵکی دیکە بێگومان کاتێ تۆ ئەڵێی ئەچم یاری کیک بۆکسین ئەکەم ئەڵێ شەڕەشەق شەڕەشەقت بۆ چیە تۆ؟ یانی بەو شێوەیە لێ ئەڕوانێ بە جۆرێک لە وەرزش کردن بە جۆرێک لە هونەری بەرگری لێ ناڕوانێ ئەو بەس شەڕەشەقەکە ئەبینێ بە زمانە عەشایەرەکە بە زمانە بازاڕەکەی خۆی و پێی وایە کە ئەم شەڕەشەقە کە ئەو ناوی ناوە شەڕەشەق بۆ کچ نامۆیە کچ تەنها توانێ لە نێو چێشتخانەدا کاری خۆی بکات یان وەک بڵێین هەنێ پیشەی دیکە هەیە کە ئاسایە لە کۆمەڵگە بۆ کچ ئەتوانێ ئەو پیشانە بکا ئەم پیشانە نام بە نامۆ ئەبینن بۆیە هەنێ پێیان عەجیبە بەڵام ئێمە گوێ بەوە ناین. ئێمە وەکو هۆڵی کیک بۆکسێنی پێشمەرگە کە خۆم لێرە سەرپەرشتی هۆڵەکە ئەکەم خۆشبەختانە توانیومانە ئەو دەرفەتەش بە کچان بدەین کچانی شارەکەمان ئەوانیش بێنە ناو ئەم دنیای هونەری بەرگریەوە و خۆیان معنی خۆیان لەم توانا و تاقەی خۆیان لێرا بدۆزنەوە. ئێمە وەکو شەوان یاریەکەین شەوان ڕاهێنەری با بڵێن کوڕانین زیاتر لە کەلارە یاری بە کوڕان ئەکرێ بەڵام ئێستا خۆشبەختانە گروپێکی کچانیش دروست بووە و زۆر بە ئازایەکی جوانەوە هاتوونەتە ناو یاریەکەوە و بە ڕۆحێکی جوانی وەرزشیوە بایەخ بە یاریەکە دەن من ئەوەی من تێبینیم کردووە هێز و توانایەکی زۆر باشیان هەیە و حەزێکی زۆر باشیان هەیە بۆ یاریەکە.